ئەی تەمام نییە بەو ژینەی بەشم غەم و کەسەرەوە. ئای ژیان مردنی تێدابی چێ تێدا بەختایە وەرە، خۆزگەم بەوەی هەر نەبووە و لەو ژیانەی بێ خایە بەرە، چێ وەک من لەو دنیایەی بێ یار و قەلەندەرە، خودایە شوکری تۆمم گۆوایە ئەو قەدەرە، قەسەم بێ بەو خودایەی پاشای گشت بوونەوەرە، بۆ هیچ کەس وەفای نییە دنیا داری بێ بەرە، هەر کەسێ لەو دنیایەی بێ سایە و بێ سێبەرە، ئیشاڵڵە لە دنیای دی ئاسوودە و بەختایە وەرە، دەچێتە ئەو بەهەشتەی پڕ لە حۆری و گەوهەرە، خۆشیەکەی نەبڕاوەیە و ژیان تێیدا تا سەرە، بۆ ئارام چاوڕەشی ڕێزی تۆم لەسەر سەرە، ئاگای لە سۆرانی بێ جلی ئەو پێغەمبەرە، شیڤۆی بە لاشاوەی ئەو بۆ بەندەی ڕابەرە، شوێنەوار شێروانی کەلیمە موختەسەرە، شوێنەوار شێروانی کەلیمە موختەسەرە. ئای بۆ هیچ کەس وەفای نییە و نەعلەت لە دنیای فەوانی. ئای کێ وەکو من بەدبەختە و چارە ڕەشە لە ژیاوانی. ئای خۆشیم لە دنیا نەدی بێجگە لە ماڵ وێرانی. ئەمشەو بە غەمباریەوە گریاوم تا بەیانی. هەر بیرم دەکردەوە زۆر زۆر بە نیگەرانی. هاوارم کرد خودایە تۆ پاشای گشت ژیانی. لەو ژیانەم نەجات دام بە سووکی و بە ئاسانی. ئاواتم ژیانێک و بژیم بە کامەرانی. کەچی ئەویشم نەدی نەژیام بە شادومانی. بە نەعلەتی زەمانە زاڵم و بێ ویژدانی. هەموو دنیای تۆوی بە درێژی و بە پانی. ڕۆژەک دادێ جێی دێڵی دەبێ زۆر باش بیزانی. لەگەڵ دنیای بێ وەفا مەیکە بەربەرەکانی. دڵی کەس مەڕەنجێنە و هەرچەندێکی دەتوانی. مەلازە بە گەنجێتی و ماڵ و سەروەت و جوانی. ماڵ و سەروەت هیچ نییە خۆت بۆی مەکە قوربانی. پاش ئەوەی لە دەستت چوو سوودی چیە پەشیمانی. پشت بە خودای ببەستە و لە توولی زیندەگانی. گەورەی یار بۆ خوایە ڕوو ڕەشی بۆ شەیتانی. بۆ ئارام چاو ڕەشی یاخۆ کوێر بم زیندانی. سۆرانی باداوان مەردی و لە مەردەکانی. ئەویش هەر برای تۆیە بۆ ئەمە باداوانی. شیوۆی بە لاشاوەی کێ دەڵێ تۆ ئاغانی. خودا لەمنی نەستێنێ بۆ شوێنەوار شێروانی. بەندی هێمن قەریەیە بژی بە شادومانی. خودا لەمنی نەستێنی کاک بەشدار ڕۆژ بەیانی. جاسم هەمەوەندی ماز دەکەن چاوەکانی. ئیسماعیل کۆرەشی یەک کوێر بم لە زیندانی. بەندی هەڤاڵ خۆشناویە شەرتە دەیڵێم بە جوانی. زراری پایەدار من بەسلامەتێ بارزانی. بۆ ڕێبوار ماملێیە خۆم دەکەم بە قوربانی. ئای بە نەعلەت بی زەمانە و لەگەڵ مندا ڕانەوایە. ئای دنیا بۆ کەس نامێنێ لە بۆ هەتاهەتایە. مەنازە بەوەی هەتا لە ماڵ و لە سەرمایە. گەورەی هەر بۆ خوایە هەر خۆی گەورە و پاشایە. ئەو دنیایەی دەیبینی هەموو شتێکی تێدایە. لە شوێنێکا خۆشییە و بەزم و ڕەزم و هەڵڵایە. لە شوێنێک قوڕپێوان و گریان و واوەیلایە. لە شوێنێکا بەهارە نە بارانە و نە بایە. لە شوێنێکا ساردییە و لە شوێنێکا گەرمایە. ئەو دنیایەی دەیبینی قابیلی ماشەڵڵایە. سەیری هەر کەسێک دەکەی بە جۆرێکی خوڵقایە. یەکێ نەزان و گێلە، یەکێ زیندی و وریایە. یەک دڵتەنگ و غەمبارە، یەک لە بەزم و سەمایە. یەکێ دەست لە مزگەفتێ، یەک لە دیسکۆ و مەلهایە. یەکێ تێر و پۆشتەیە و یەکێ برسیە و گەدایە. یەکێ بە خۆشی دەژی و یەک سەری لێ شێوایە. یەکێ کوڕە فەقیرە، یەکێ بابی ئاغایە. یە خزم و کەسی زۆرە، یەک بێ کەس و تەنیایە، یەکێ زۆر کوڕی چاکە، یە خوێڕی و بەڕەڵایە، شیڤۆی بە لاشاوەی کوردی ڕوکنی دنیایە، لەگەڵ ئەو کاک سۆرانەی لە یەک نەبن خودایە، پایەدار بێ عەمە یادی لە یاداندایە، لەگەڵ سۆرەی باداوەن شاد بن ئەو جووتە برایە، شوێنەوار شێروانی بۆم شاد بێ ئەو ئاغایە، یادی ئارام چاوڕەشی دۆستێکی بە وەفایە، جاسم هەمەوەندی با نەڵێ ناوم نایە، بەندی هێمن قەریەیە یادی لە یاداندایە، بەشدار ڕۆژ بەیانی با نەڵێ ناوم نایە، ئیسماعیل کۆرەچی دەستوریان لەسەردایە، شادی هەڤاڵ خۆشناوی سەد بریا لێرە بوایە ئەو گەعدەی بدیبایە، بارزانی زراری کوردی ڕوکنی دنیایە، شادی ڕێبوار ماملێیە ئاریان وا لە تورکیایە. ئای کەی لێوە نازانم لە مێژە چاوەڕوانم، ئای بۆ چیاوم لێ دەکەی چیە سوچ و تاوانم، هەست دەکەم لە بێ تۆی هەمیشە لە زیندانم، هەزار خۆزگەم بەو شەوەی گەر هاتی بۆ جێژوانم، دەستت لە ناو دەستم بوو سەرت خست بۆ سەرڕانم، دەتگۆت تەنیایی تۆمم من بەبێ تۆ ناتوانم، یان دەبێ بۆ یەکتر بین یان لە گۆڕستانم، واز لەوەش قەت نایەنم بە مان و بە نەمانم، ئێستاش وا لە من دووری هەواڵێکت نازانم، بۆچی دوورت لێ گرتووم زۆرت لێ نیگەرانم، هەموو شەو یادت دەکەم بە چاوی پڕ گریانم، سەرمەستم لە مەیخانەم دوای لە تۆ دابڕانم، چەند حەز دەکەم لەلام بی دابنیشی شان بە شانم، پێت بڵێم نازەنینم خۆشم دەوێی وەک گیانم، خوا دەکا باڵای تۆم بێ پاشا میر و سوڵتانم، شیفۆی بە لاشاوەی سوکەی مامە سۆرانم، شوێنەوار شێروانی لە لوتفی وان دەڕوانم، شاد بێ عەمەی باداوان دەیڵێم مەتا دەتوانم، بەندی عارەب چاوڕەشە خۆشم دەوێ وەک گیانم، جاسم هەمەوەندی سوێن بە دین و ئیمانم، عەلی بەشدار لە شێیە مەمنونی ڕۆژبیانیانم، بۆ هێمن قەریەیە دەیڵێم مەتا دەتوانم، ئیسماعیل کۆرەچی زۆر بە ئاغای دەزانم، ئیسماعیل کۆرەچی دۆستی بەڵ و بە ژیانم. ئای سوێن لە خۆم بەخوای گەورە و بە کتێب و کەلەوامی، ئای ئینسان هەر چۆنێک بژی هەر دەمرێ سەرەنجامی، هەموو کەسێ هەر دەمری دەپێچرێتن لە خامی، نازانم بۆ وەک جاران ژیان نەماوە تامی، خاکت بەسەر بێ یاخی قەل ناژی بە ئارامی، هەموو دەم مەرغەمبارم بەخوای بە بەردەوامی، چی بکەم لە دەست ئەوانەی ڕاهاتوون لە لەگامی، سوێند بێتن لەو کەسانەم هەرگیز نەکەم سەلامی، خاک بەسەر ئاماز یاخی نەما شعور و فامی، پاش ملازەمەم دەکەن دەڵێن چەندە بێتامی، وەختی دێتە بەرەو ڕووم دەڵێ یار تۆ برامی، دۆستمی یان دوژمنمی بەخوای نازانم کامی، واز بێنن لە دوو ڕووی ئەتۆ کەی زەلامی، هەر کەسێ دۆستی من بێ زۆر دەگرم ئیحترامی، سوندم خواردێ لانادەم لەسەر ڕێزکەی خەیامی، یەکێ لە ژیان یاخی بێ هەر ناگا بە مەرامی، لە داخی ئەو حکومەتە و لەڕچی ئاشتی هاورامی، لەڕچی پارتی و یەکێتی دەڵێم ببمە ئیسلامی، سۆرانی باداوان پێش کێشە بە ئارامی، شیڤۆی بە لاشاوەی دایمە پشت و پەنامی، شوێنەوار شێروانی بە تەنیا تۆ ئاغامی. بۆ ئەمەی باداوان ئەوە بۆی دەڵێ مامی جاسم هەمەوەندی دەزانم چەند مەسامی شادی هێمن قەریەیە زۆر دەگرم ئیحترامی بەشداری ڕۆژ بەیانی چاومە بە بەردەوامی ئیسماعیل کۆرەچی با پێم نەڵێ نەفامی بۆ ئیسماعیل کۆرەچی و بەسڵامەتی ئارامی. ئای هەزار ماشەڵا جوانم بە بەژن و باڵە و پەرچەم کەینێ لە ماڵێ دەردێ هەروا لە سەری کوچەم عەشقی دوو چاوی بازی و لێوی ئاڵی وەک خونچەم هەمووی بە قوربان دەکەم باغ و باغات و باخچەم بێ تو ئەو قسە بۆم نەبی ڕوو دەکەمە چۆڵ و چەم لە هەولێرێ بار دەکەم لێک دەنێم بارگە و بوخچەم دەمکوژن دەمسوتێنن من هەر شەیدای ئەو کچەم سینگی پان و بەرینە وەک پێشی لۆ ئەیەخچەم گەر دەڕوا بە خاتوونی بوویتە کۆتری مل سەرچەم ئەمنیش دەبم بە زازل فێری گەڕان و دەرچەم لە بۆی دەچمە زێژوانێ نیگرۆی دەکەم ئاو پرچەم ڕاک و چۆغم لەبەر کەم لە پشت بەستم دەمانچەم بۆ نازانن لە مێژە من بە هیوای ئەو ماچەم قوربانیشی بۆی بێ ماڵ و سەروەت و موچەم ئەو ڕزوانم بۆ نایێ بیللە دەڵێی کەلەبچەم. ئای هەزار ماشەڵا جوانم زۆر جوانە بەو کراسەی خوایەکەی تر ماچی بکەم ئەو گەر نەپڕاڵ ماسەی دوێنێ لە فەیسبووکی دەیگۆ دڵ و ئاناسەی بۆچی نایەی بەدوامدا حەز دەکەم چینە پیاسەی سەگ بابەی وا دەزانی دانیشتوم لەسەر قاسەی سوندم خواردیە لەمەو پاش دەگرم قەوچ و قەڕاسەی نایەڵم هیچی دیکە خینم بکاتە کاسەی دەیگۆ نانە گیانەکەم لەعدا ئەو قسە و باسەی خۆشەویستی من بۆ تۆ تەواو نابێ پێناسەی ئارام چاوڕەش جێ بگری ئەوشۆ لەو بەندە خاسەی شیڤۆی بە لاشاوەی دەی دوورم وەک دەڕاسەی بەندی هاکە هێمنیە دەڵێی لیوا ڕیاسەی هێمن بە لاشاوم لە هیچ کەس ناکا تاسەی. Yeah. نەخۆش و دەردەدارم، نەخۆشیەکی بەتینم، بۆم بانگی مامۆستای کەن، بێ بخوێنێ یاسینم. بە دەستووراتی شەرعی سێ وەسیەت و تەڵقینم، بۆم بانگی یاعەری خۆم کەن، با تێر تێری ببینم. یەکجار سەرکوڵمەی ماچ کەم، بە زایەع ناچێشینم. نازدارەی نازەنینم، خانمی چین و ماچینم، ماڵیان لە ماڵمان دوورە، ساڵێ جارەک نایبینم، شیڤۆی بە لاشاوەی مەرگی کوڕەکان نەبینم، بۆ ئارام چاوڕەشی هەر بە بەرزی بیبینم، هێرش بە لاشاوە دۆست و برای شیرینم، دۆستی کاک جاسمیەم، خوایە مەرگی نەبینم، خوایە مەرگی نەبینم. ئای هەزار ماشەڵا جوانی چەند جوان و شۆخ و شەنگی لە حەیوانێ دانیشتێ و بە عادزی و بێدەنگی بابانێ بابی وێران لۆ وا زەردە ڕەنگی خۆشە لۆی بچێ ژوانێ مەمکی بگری بە چەنگی وەرە ئاوێزانت بم چاوەڕێت بم تا کەنجی سازوان دەڕۆم خواحافیز نەتبینم بە دڵتەنگی ئەو هێوارەم لێ بڕوا سبەینێ لەگەڵ گەزەنجی دەڕۆم دەبمە پێشمەرگە و گەشان دەکەم تفەنجی با بۆ کورد و کوردستان شەهید کرێم لە زەنجی هیچ کەس پێناسەی ناکا شەهیدێ قورسە سەنجی سۆرانی باداوان نەیبینم بە دڵتەنگی شیڤان بە لاشاوە لەگەڵ شاخیش دەزەنجی هێرش بە لاشاوە مەرد و پیاو بە سەنجی پایەدار بێ جاسم دایمە بۆ من سەرنجی جاسم هەمە وەنی نەیبینم بە دڵتەنگی نەیبینم بە دڵتەنگی. ئای من ئازادیم پێ خۆشە دەڵێی بەهەشتی خوایە لای گەڕەکی ئازادی چیژی زۆر جوانی تیایە خۆزگە لەو کچە جوانانە ئەمنیش دۆستێکم وایە ئەوجا دەمگۆ خۆشبەختم عومرم نەچووە بەزایە سۆرانی باداوان عالیان وا لە تورکیایە شیڤۆی بەلاشاوە ئارە چاوڕەش لە دوایە بۆ ئەمە بۆ سۆرانی شاد بن نەزوو تەبرایە شوێنەوار شێروانی کوردی ڕوکنی دنیایە یادی هێمن قەریەیە یادی لە یاداندایە جاسم هەمە وەندی سەد بریا ئازاد بایە جاسم هەمە وەندی و کاک ئیسماعیل لە دوایە مەردە بازە زراری دۆستێکی بە وەفایە بەشدار ڕۆژ بیانی یادی لە یاداندایە بەشداری ڕۆژ بیانی دەڵێی تۆفان و وایە. ئای چیژی ئازادی جوانن جوان و ڕەزا شیرینن بەبێ سۆرا و سپیا و وەک پەریزادە چینن هەزار ماشەڵا جوانن زۆر جوان و نازەنینن بەداخان پیریان کردم چیم لێ هاتێ بمبینن بێ ئاگانە لە حاڵم هێندە کافر و بێدینن بۆچی عاشق و دڵداران هەموو دەمێ غەمگینن هاوڕێی ناڵە و گرینن دایمە چاو پڕ ئەسرینن لە دووری یەکدی دایم خەریکی گریە و شینن عاشقەکان خەفەتبارن بە هیوای پێکەنینن خێر و خۆشی نابینن هەتا لەسەر زەمینن هەزار خۆزگەم بەوانەی لە ژیانیان گەشبینن بۆ ئارام و جاسمیا بەندی بەندەی دەبینن بۆ بەشدار و هێمنی مەردی سەر ڕووی زەمینن بۆ بارزان و هێرشیش شایستەی ئافەرینن شایستەی ئافەرینن. کاکە ژیر بۆی خۆشەویست. هێندەی پەڕی تاوسێ لێ زوانە کراس و کەوێ دەست هەڵناگرم لە باڵت یان دەمرم یان تۆم دەوێ نەعلەت لە دڵی شێتم بە بێ باڵت ناسرەوێ هەرچی دەکەم و ناکەم غەمی دڵم ناڕەوێ بەس لەو کاتە دڵشادم مەگەر چاوم پێت کەوێ خۆشە دەست و دلم لیکەم بێی تا ئامێزم شەوێ قەدم لە قەدداڵێ لە وەعدە شیرن خەوێ خاچی ئەو گێرێم دنێم بە بێ باڵت نامەوێ دەڵێ کۆترە بە ئاریکەی نیشتوویە لێرە و لەوێ بوارم چاوڕەشە بۆی دەنێرم بۆ ئەوێ سۆرانی باداوان سەر بەرز بێ و نەنەوێ شین بۆی بە لاشاوەی کەسی تخون ناکەوێ بۆ ڕێبوار و هەڤاڵی هەردووکیانم خۆش دەوێ هێرش بە لاشاوە بوویتە بازی نێو ڕەوێ بۆ هێمن قەریەیە سڵاوی لێ بێ لەوێ ئەمن مەندۆ کاوانم لەو چاوم خۆشتری دەوێ بێ بەڵا بێ هیمداد سەر بەرز بێ و نەنەوێ بۆ هەڵمەت مەندچیە لێرە لێی کەتە خەوێ لێرە لێی کەتە خەوێ پەشمول پەشمول پەیدا بن خۆزگەم بەوە عەنەی پیرن بە عەسکەریان گرتی من دەمبەن بۆ قەسری شیرن هەزار خۆزگەم بەوە عەنەی دەستیان لە مەمکان ژیرن دەستیان لە مەمکان ژیرن. کوڵمەی دۆشاو مەعسی قەوسی ئەورۆی وەک ناسی شەهێنی ئەجێلاسی چەندە جوانە لیباسی دەڕواوەشی ڕیاسی بۆ خۆت لێ گۆڕایە ئەو ساڵ هیچ کەس ناناسی فی هەوای بۆ سیەم بە یەک تاقە کراسی شین بۆی بە لاشاوەی زانایە وەک هەیاسی سۆرانی باداوان هەولێر هەموو دەیناسی شوێنەوار شێروانی بۆی دەڵێم بە ئیخلاسی بۆ مەندۆ کاوانی زانایە وەک هەیاسی شادی هەڵمەت مەنتشێت تەشەکول و سوپاسی دەستەکەی کەشف بووە تا مردنێ دەکەم باسی شارەزای سەد فعلانە وەشی عەوڵا ڕێواسی وەشی عەوڵا ڕێواسی زانیار جان بیوەستێنە لێرە دێمە خلاسی ئەوەش بەندی خلاسی.